بۆ جارێکی دیکە کێشەی نانەواخانە و سەمونخانەکان سەری هەڵدایەوە. دوو مانگبەر لە ئێستا لە بەرامبەر گرانبوونی نرخی ئارد و زیادکردنی باج و ڕسوومات و سوتەمەنی خۆپیشاندانیان ئەنجامدا. دواتر قایمخانی سلێمانی بەڵێنی چارەسەری کێشەکانیانی پێدا و دەستیان کردەوە بەکارکردن. ئەو کات هەڕەشەی ئەویان دەکرد شەژنان دەکەن بە هەزار دینار و بەشێکیشیان لەسەر ئەو بابەتە سزای مادی دران. ئێستا جارێکی دیکە هاتوونەتەوە بەردەم قایمخانیەتی سلێمانی و دەڵێن هەر کێشەکانی جاری پێشویان هەیە و چارەسەر نەکراوە. یەک بەڵێنیان ڕاست کردیان نردینا خۆدان وە دابینەکە دابینیان کرد 2000 فەرقە بزانم هەزاری فەرقە لەگەڵەوە ئارد یەکە بەڵێ بەڵێ کە هیچ کاتە وەزیری کشکاڵوتی ئاردی ناوخۆی بێت کێشەی ئا چارەسەرە بێت بە عەکسەوە کێشەکە گەورەتر بووە چکە هەزاری فەرقە هەزار چ لە مۆزوعە گۆڕە بۆ نانەوە کواڵێتی تورکیەکەشی نییە باشیش نییە زۆر نانەوە بەکاری ناهێنێ هەم باشیش نییە هەم سعرەکەشی هەر عینە سعری تورکیەکەیە 30000 کە بە حساب هیچ گومر کوشتێکیشی لەسەر نییە هەموو هێزێکی خۆی خسوەتەکار هاوکاری منی کردووە بتلی بۆ دابین کردم بە 6000 سوێن بەخوا من وا هەستەکەم هەر گاڵتەی باخڵم هەمومان وا هەستەکەین گاڵتەمان پێیەکە ئەمە من گەورەترین معانات مەیوهاتوەش غازی 6000 بۆ دابینەکە ئابێ هەر غاز بە 6000 بێ لە ڕاسیە ئەمە سپیاوەتیە لەگەڵ ئێمایکە دیناوخۆی دوو مەعمەلەیەکیان نادرە قەیوانە یەکیشان مال لە هەولێرە داسەی خۆیانە یەکاوانی خوانمیشی خۆیانە فەردەی 37000 وەکەوێ زۆربەی ناناش بەکاری نایەنێ غازەکەش ئێستش بە 8000 نیە من دوێنێ ئێوارەکەی ئەردال بوو بە دوای غازانە بوو بەڕاستی بە 8000 نامانێن ئەگەر مشتری خۆی نەبیەوە کەسە بە 8000 غازەکە نایاتێ یعنی بەڕاستی مەعاناتمان زۆرە من ئەو نانەوایی خۆمە حەزم کردووە دایقم چکە قازانجمە بەڕاستی من ئەم مانگی پێش و 500000 دیناری لە گیفانی خۆم یاوە بە ئاردەکە بەڕاستی لە سلێمانی 450 بۆ 500 نانەواخانە و سەمونخانە هەیە بەشێک لەوان جارێکی دیکە نیگەرانیان دەربڕیوە لە بەرامبەر بێبەڵێنی ئیدارەی خۆجێی سلێمانی و هەزاننەکردنی نرخی ئارد ئێستا ئاردی ڕووسی کە بەشێکی زۆری نانەواخانەکان ئەو جۆرە بەکاردێنن نرخەکەی 33000 دینارە و ئاردی تورکی 39000 دینارە و ئاردی ناوخۆیی کە کۆمپانیای داس و قەیوان بەرهەمی دەێنن فەردەی 36000 دینارە بەڕێبەری چاودێری بازرگانی سلێمانی دەڵێت ئەوانەی مانیان گرتووە کەمینەن و ئەوان خواستەکانیان بۆ جێبەجێ کردوون و لە بەشێک لە باج ڕسوماتیش بەخشراون هەر نانەواخانەیەکیش شەژنان بکات بە 1000 دینار سزا دەدرێت ئێمە بە هیچ شێوەیەک شەژنان بە 1000 قبوڵ ناکەین ئەوە چەند جارگیش پێمانوتون هەژنان بە 1000 دینار بە پێو کێشێکی بۆیان دانراوە ئەوان کە باسی ئەوە کەن کێشی ئۆختی خۆی بە 130 گرام هەشتیان بازار ئێستا 100 گرام بە 90 گرامە یعنی هەموو کێشێکی گونک 40 گرام بۆ 30 گرامی لێبتەوە یعنی ئەمە ئاسانکاریە بۆیان کراوە کە جاران فەردەیە ئارد 600 نان بۆ 650 نانی تێ ئێستا 800 بۆ 150 نانی تێ دەرەچێ کە ئەمە ئاسانکاریان بۆیان کراوە بۆی برەو بۆ ئیشەبەین کە تاو کاتەی بەو شێوەی کە ئەوان بەردەوام لە ئیشەکان وە مەسەلەی غازەکەش خۆتان نەزانن وە غازەکە کۆمپانیایە ئێمە ناتوانین دەتاخولگین لە ئیشی کۆمپانیەکە بەزەوەی ئاسانکاریمان بۆ کردوون کە بدرێ بە 6000 بۆ ئەوان هەموو بتڵە 2500 نانی لێبێتەوە مەسەلەکانی تریش وەکو ئاردەکەش هەمووی لە دەروی وڵاتی ئەو گەنمەی کە هەیە خۆتان نەزانن ئەو گەرمی کە لە دەروی وڵاتیت لە بەرسی جیهانیە بەشێکی بەرچاو بەرز بێتەوە و ئێمە پێمان خۆشە نەک بە 25000 20000 دیانش بیان نێ بەدەسەڵاتی ئەمەیتیانی لەبەرەوەی کۆمپانیانەی کە هێن بە هاوردەکردنی ئەو گەرمە و ئاردێن بەم شوێنانە بە 35000 بۆ 35000 بۆ 36000 دینار سەرباری قەیرانەکان دوور نییە خەڵک جارێکی دیکە کێشەی نانەواخانە و سەمونخانەکانیشی بۆ دروست بێت چونکە ئەوان دەڵێن غازیان بێ بەرامبەر پێ نەدرێت یاخود فەردەی ئاردیان بۆ نەکرێت بە 25000 دینار ئامادە نین نانەواخانەکانیان بکەنەوە. ڕامیار عوسمان کەناڵی پێام سلێمانی.